learning skills. Sharissa speaking. How can I help? ئاگاداری بۆ کوردانی دانیشتوی بەریتانیا بۆ هەموو کەسانی دەیانەیە ببنە خاوەنی ئیندیفینیتلی تو ڕیمەین یاخود جنسی بەریتانی فرێش کلێیم ئەسایلند کۆرسی زمانی ئینگلیزی بڕوانامەی بیوان کۆرسی سیکورێتی هەروەها ژمێریاری بۆ هەموو بازرگانێک لە هەموو بوارەکاندا یاخود ئەو خوشک و برایانەی دەیانەوێت فێری شۆفێری ببن هەر ئێستا پەیوەندیمان پێوە بکەن بە بنکەی سەرەکی لە شاری لیستەر بە سەرپەرشتی هونەرمودیر بە ژمارە تەلەفۆنی 079-33-35-74-76